هاونیشتمانیانی بەڕێز ئەم کاتەتان باش. لە پێشەکی ئەمەوێ بە ناوی حکوومەتی هەرێمی کوردستانەوە داوای لێبوردنتان لێ بکەین ئەگەر ئەو بڕیار و ڕێکارانەی کە ئێمە دەرمان کردوون لە پێناوی ڕووبەڕووبوونەوەی پەتای کۆرۆنا بووبن بە زیان لەسەر ژیان و گوزەرانتان. مەبەستی ئێمە، ئەولەویەتی ئێمە، ئامانجی ئێمە پاراستنی سەلامەتیتانە. بۆیە ئێمە کە لە هەرێمی کوردستان ڕووبەڕووی پەتای کۆرۆنا بووینەوە، لە بیدایەتی ئەم پرۆسەیەدا هەندێ ڕێکار و ئیجرائاتی توندمان گرتە بەر لە پێناوی پاراستنتان و توانیمان تاکو پێش جەژن تا ڕادەیەکی زۆر زاڵ بین بەسەر ئەم پرۆسەیەدا و نەمانهێشت ئەم پەتایە هاوشێوەی وڵاتانی تر بڵاو بێتەوە. ئەمە بە ئەرک و ماندووبوون و شەونخونی کارمەندانی تەندروستی و کارمەندانی پۆلیس و کارمەندەکانی تری هێزەکانی ئاسایشی ناوخۆ و کارمەندانی حکوومەت بە گشتی، بەڵام لەوە گرنگتر بە هەماهەنگی و پشتیوانی ئێوەی کۆمەڵانی خەڵکی کوردستان توانیمان نەهێڵین ئەم نەخۆشییە بە شێوەیەکی زۆر خەتەر بڵاو بێتەوە لە ناو خاکی کوردستان. بەڵام بەداخەوە لە دوای جەژن هەم ڕێکارەکانی حکوومەت کەمێک سست بوونەوە، هەمیش پابەندبوون بەو ڕێنماییانە وەک جاران پابەند نەبوون. ئەمە وای لێکرد نەخۆشییەکە دیسان سەری هەڵداوەتەوە و بە شێوەیەکی مەترسیدار دووبارە بڵاو بووەتەوە لە ناو شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان. هاوڵاتیانی عەزیز من لێرە داواتان لێ ئەکەم، ڕجاتان لێ ئەکەم، تکاتان لێ ئەکەم، ئەم نەخۆشیە با بە جدی وەری بگرین. ئەم نەخۆشیە گاڵتە نیە. ئەم نەخۆشیە سیاسەت نازانێ. ئەم نەخۆشیە دەستکردی حکوومەت نیە. ئەم نەخۆشیە خەتای یەکێتی و پارتی نیە. ئەم نەخۆشیە نەخۆشیەکە کە بەرۆکی جیهانی گرتووە. کە بەرۆکی جیهانی گرتووە، بەرۆکی ئێمەشی گرتووە و لە ناومانا بڵاو بووەتەوە و بووەتە زیانێکی زۆر بەسەر هاوڵاتیانی هەرێمی کوردستان و بەسەر دۆخی هەرێمی کوردستان بە گشتی. بۆیە داواکارم لێتان ئەم پرۆسەیە و ئەم نەخۆشیە و ڕێکارەکانمان و سیاسەتەکانمان و ڕێنماییەکانمان بۆ خۆپارێزی بە جدی وەربگرن. لەبەر خاتری من نا، لەبەر خاتری حکوومەت نا، لەبەر خاتری لایەنە سیاسیەکان نا، لەبەر خاتری خۆتان، لەبەر خاتری خۆشەویستەکانتان، لەبەر خاتری ئەو کەسانەی کە ئەزیزن لە لاتانەوە. جا دایکتان بێ، باوکتان بێ، کوڕتان بێ، کچتان بێ، براتان بێ، خوشکتان بێ، پوورتان بێ، خاڵتان بێ، مامتان بێ، ئەو کەسانەی کە ئەزیزن لە لاتانەوە خۆتان بپارێزن تاکو ئەوانیش بپارێزن. کە خۆتانتان پاراست دڵنیابن خاک و نیشتیمانیش ئەپارێزن. ئەمە مەوزوعێک نییە کە بکرێ بە سیاسەت وەکو هەموو ئیش شتەکانی تر کە لە کوردستان باس و موناقەشە ئەکرێ. ئەمە شتێکە پەیوەندی بە ژیانی یەکە بە یەکەی هاوڵاتیانی جیهان و یەکە بە یەکەی هاوڵاتیانی ناوچەکە و یەکە بە یەکەی هاوڵاتیانی هەرێمی کوردستانەوە هەیە. بۆیە هیوادارم تکاتان لێ ئەکەم پابەند بن بە ڕێنماییەکان ڕێنماییەکانی خۆپارێزی و خۆتان بپارێزن و خۆشەویستەکانتان بپارێزن لە بەڵای پەتای کۆرۆنا. ئەگەر خۆمان نەپارێزین و ئەم نەخۆشییە وەکو ئەوەی لە چەند ڕۆژی ڕابردوو بینیومانە بەو شێوەیە بڵاو ببێتەوە، ئەو فشارەی کە ئەکەوێتە سەر کەرتی تەندروستی هەرێمی کوردستان فشارێکە بێ کە کەرتی تەندروستی ئێمە و ژێرخانی تەندروستی هەرێمی کوردستان ڕەنگبێ بەرگەی نەگرێت. بۆیە داواکارم لێتان لە پێناوی خۆتان و سەلامەتیتان، لە پێناوی ئەو کارمەندە تەندروستیانەی کە شەو و ڕۆژ خزمەت بە نەخۆشەکان ئەگەیەنن، لە پێناوی ئەو کارمەندانەی پۆلیس و ئاسایش و پێشمەرگە و هێزەکانی ئاسایشی ناوخۆ کە خاک و نیشتیمانەکەمان ئەپارێزن، ئەم مەوزوعە بە جدی وەربگرین و تا پێمان بکرێ خۆمان بپارێزین. تا پێمان بکرێ ئەگەر پێویست نەبوو بچینە دەرێ لە ماڵمان با نەچینە دەرێ. ئەگەر پێویست بوو و هەر ئەبێ بچینە دەرێ ئەو کاتە ڕێکارەکان بگرینە بەر. تا پێمان بکرێ دەمامک پەیا بکەین و دەم و لووتمان ببەستینەوە. ئەگەر دەمامکی طبیمان دەست ناکەوێ دەسڕمان دەست دەکەوێ. ملپێچمان دەست دەکەوێ. تەریقەیەک ئەتوانین بدۆزینەوە بۆ ئەوەی ئەو کاتەی کە لە دەرەوەین، لە سوپەرمارکێتێکین، لە سەیدەلیەیەکین، لەو کارەی کە مەجبوور بین لە پێناوی بچینە دەرێ، ئەو کاتە خۆمان بپارێزین و خەڵکیش بپارێزین لەو پرۆسەیەدا. بۆیە من هیوادارم. پێکەوە ئێمە جدیەت بگەڕێنینەوە بۆ ئەم دۆخە و نەهێڵین کەسانی بەناو سیاسی ئەم پرۆسەیە بە لارێدا بڕوا ببات تاکو دەعمی سیاسەت و بۆچوون و بەرنامەکانی خۆیان بکا. هاوڵاتیانی بەڕێز وازحیشە ڕوون و ئاشکرایە کە ئەم نەخۆشیە تەنها تەئسیری نەبووە لەسەر سەلامەتی هاوڵاتیان وەکو بینیومانە لەسەر ئاستی جیهان لەسەر ئاستی ناوچەکەش کاریگەری سلبی هەبووە لەسەر شێوازی حوکمڕانی و لەسەر ئابووری وڵاتانی زۆر گەورە بەگشتی و ئابووری عێراق و هەرێمی کوردستانیش بەتایبەت. ئەمە وای لێکردووە کە داهاتی هەرێمی کوردستان کەم ببێتەوە، ئەمە وای لێکردووە کە بازاڕی هەرێمی کوردستان سست ببێتەوە، ئەمە وای لێکردووە کە ئێمە وەکو حکوومەت نەتوانین لە کاتی خۆیدا مووچەی مووچەخۆران بدەین، ئەمە وای لێکردووە کە عێراق کە سەرچاوەیەکی گەورەی داهاتی هەرێمی کوردستانە نەتوانێ وەکو جاران مامەڵە بە داهاتی خۆی بکا. ئەمانە هەمووی کاریگەری سلبی ئەم نەخۆشەن لەسەر دۆخە سیاسی و ئابووری و دارایی هەرێمی کوردستان و عێراقەوە. و ئێمە تەقدیری ماندووبوونی هاووڵاتیان و کاسبکاران و مووچەخۆرانی هەرێمی کوردستان ئەکەین و ڕێزێکی تایبەتمان هەیە بۆیان و دیسانەوە داوای لێبوردن ئەکەین کە ئەم زروفە هەمووی بووەتە هۆی دواکەوتنی مووچەیان یان دواکەوتنی شایستە داراییەکەیان یان خراپبوونی بازاڕ و گوزەرانیان. ئێمە لە حکوومەتی هەرێمی کوردستان هەموو هەوڵێک ئەخەینە گەڕ بۆ باشترکردنی دۆخی هەرێمی کوردستان لەگەڵ بەغدا، هەموو هەوڵێک ئەگرینە بەر بۆ باشترکردنی دۆخی دارایی و ئابووری هەرێمی کوردستان. بەڵام لە عەینی کاتیشا ئەزانم کە خەڵک ناڕازییە. لە عەینی کاتیشا ئەزانین کە خەڵکانێک هەن بە شێوازی جۆراوجۆر ئەو ناڕەزایەتی خۆیان دەرئەبڕن. و خۆپیشاندان یەکێک لەو ڕێگایانەیە بۆ دەربڕینی ناڕەزایەتی، کە لای من کە کەسێکم کە بەشێکی زۆری تەمەنی ژیانم لە دوو وڵاتی زۆر دیموکراتیا گەورە بووم و پەروەردە بووم، قەدری دیموکراسیەت ئەزانم، قەدری ئازادی ئەزانم، بۆیە من لای من زۆر ئاساییە خەڵک ناڕەزایەتی خۆی بە شێوازێکی شارستانی دەرببڕێ لەسەر شەقامەکانی کوردستان، ناڕەزایەتی خۆی بەرامبەر بە حکومەت، بەرامبەر بە سیاسەتێک، بەرامبەر بە دۆخەکە لای من زۆر تەبیعیە. من داواکارم هەر کەسێک کە بیەوێ لە ڕێگای خۆپیشاندانەوە ناڕەزایەتی خۆی دەربڕێ، یەکەم تکایە پابەند بن بە یاسا و ڕێنمایەکانی کە بەرکارن لە هەرێمی کوردستان، دووهەم بە شێوازێکی شارستانیانە ئەو ناڕەزایەتیەی خۆتان دەرببڕن، سێهەم بزانن کە تەجەموع دروست دەکەن، کە کە کۆ ئەبنەوە، ئەمە خۆی لە خۆیدا مەترسی بڵاوبوونەوەی کۆرۆنا زیادەکا بەسەرتان، بۆیە هەر ئەگەر ئەگەر هەر ئەبێ کۆ ببنەوە، ئەگەر هەر ئەبێ خۆپیشاندان بکەن، بەلای کەمەوە بەلای کەمەوە خۆتان بپارێزن، هاوڕێکانتان بپارێزن، هەوڵ بدەن دەمامک ببن ببەستن و هەوڵ بدەن کەمترین مەجال هەبێ بۆ بەرکەوتن تاکو کەمترین مەجال هەبێ بۆ بڵاوبوونەوەی ئەم نەخۆشیە بەسەرتانەوە. لە هەمان کاتدا داواکارم لە هەموو ئەو پۆلیس و ئاسایش و هێزەکانی تری ئاسایشی ناوخۆ کە ئیدارەی ئەم دۆخە ئەدەن بە شێوازێکی شارستانی مامەڵە لەگەڵ خۆپیشاندەران بکەن. من ئەو ڤیدیۆیانەم بینی ئەو ڕۆژە کە گوێ بیستی تەقە بووم لە کە ڕووبەڕووی خۆپیشاندەران کرا، ئەمە بە هیچ شێوەیەک قبوڵ ناکرێت لەلایەن حکوومەتی هەرێمی کوردستان و شەخسی خۆمەوە. بۆیە من هەر دوای ئەوە پەیوەندیم بە هەموو پۆلیس و ئاسایش و هێزەکانی ئاسایشی ناوخۆی کوردستان کرد و پێم وتن بە هیچ شێوەیەک نابێ فیشەک بەکار بێنن بۆ بڵاوەکردن بە خۆپیشاندەران، بۆ ترساندنی خۆپیشاندەران یان دوور بە بۆ ئەزیەتدانی خۆپیشاندەران. لە هەمان کاتیشدا بە هیچ شێوەیەک نابێ ئەزیەتی میدیاکاران بدەین لە کاتی خۆپیشاندان، پێویستمان بە میدیایە بۆ ئەوەی حەقیقەتی شەقامەکانمان پێ بگەیەنن تاکو خەڵک بزانن چی ئەگوزەرێ و چی ناگوزەرێ. بەڵام هەر یەکەمان چ خۆپیشاندەران، چ کارمەندانی میدیا، چ کارمەندانی حکومەت و کارمەندانی پۆلیس و ئاسایشە هەموومان ئەرک و بەرپرسیارەتی تایبەتی خۆمانمان هەیە و پێم وایە گەر هەر یەکەمان پابەند بین بەو ئەرک و بەرپرسیارەتیانەی کە لەسەر شانمانایە هەموو ئیشەکان بە شێوازێکی ئارام و ڕێکوپێک ئەچن بەڕێوە. بۆیە لە دەرەنجام دیسانەوە داواکارم داواکارم لێتان کە ئێمە بە هەموو توانامانەوە. پێکەوە کار بکەین ئەم دۆخە تێئەپەڕێنین. ئێمە دۆخی زۆر ناخۆشمان بینیوە لە ساڵانی ڕابردوو و زاڵ بووینە بەسەر هەموو ئەو تەحەدایانەی کە ڕوویان لە هەرێمی کوردستان کرد. چۆن زاڵ بووین بەسەر ئەو تەحەدایانە؟ یەک تەریقە هەبوو کە زاڵ بووین، ئەویش ئەوەیە ئێمە یەکمان گرت. یەکمان گرت، بوێر بووین، نەترساین، نەترساین لە مەسولیەت، حەجمی تەحەداکانمان بە باشی تەقیم کرد و بە سیاسەتی ژیرانە پاروو پاروو زاڵ بووین بەسەر ئەو تەحەدایانە. من دڵنیاتان ئەکەمەوە وەکو قوبادی براتان، وەکو جێگری سەرۆکی حکومەتەکەتان، ئەم جارەش زاڵەبینەوە بەسەر ئەو تەحەدایانەی کە ڕوویان لە هەرێمی کوردستان بووە. پێکەوە زاڵەبین بەسەر نەخۆشی پەتای کۆرۆنا، پێکەوە زاڵەبین بەسەر قەیرانی دارایی و ئابووری، پێکەوە زاڵەبین بەسەر کێشەکانی حوکمڕانی و کێشەکانی ئیدارە. ئەم بەڵێنەتان ئەدەینێ، پێکەوە بە هاوکاریکردنی یەکتری ئێمە ئەم قۆناغە، ئەم ڕۆژە ناخۆشانەش تێئەپەڕێنین. هەم سەلامەتیتان ئەپارێزین، هەم حکومەتەکەشتان ئەخەینەوە سەر ڕێچکەیەکی دروست و تەندروست تاکو بە باشترین شێوە بتوانین خزمەتتان بکەین و خزمەت بگەیەنین بە کۆمەڵانی خەڵکی کوردستان. هەر شاد و سەربەرز و سەرکەوتوو بن.